ئەندامانی ئەنجومەنی زانکۆ پیرۆزباییەکی گەرم ئاراستەی گشت دەرچوانی خولی هەژدەیەمینی زانکۆمان لەسەر جەمبەشەکان دەکەم و لە ڕێگەی ئەوانەوە پیرۆزبایی و خۆشحاڵی خۆمان بە کەس و کار و خانەوادەکانیان ڕادەگەێنین. هەروەها دەستخۆشی و پیرۆزبایی لە گشت مامۆستایان و تەواوی ستافی زانکۆمان دەکەم بەرامبەر هەوڵ و ماندووبوونیان لە پێگەیاندنی ئەم خوێندکارانەی کە ئەمڕۆ بەو بەڕی سەرکەوتوویەوە خوێندنیان تەواو کردووە و بۆ قۆناغێکی تازەتری ژیان دەرچوون.